من سەناریا کەمال، خوێندکار لە ئامادەیی ئاسۆی کچان. ئەمساڵ توانیم بە تێکرای 98.16 پلەی سێم لە سەراستی هەرێم و پلەی یەکەم لە سەراستی پەروەردەی سەید سادق بەدەست بهێنم لە بەشی وێژەیی. من وەک خوێندکارێکی دیکە کە لە پۆلی 11 دەرەچێ بە پۆلی 12، هەر لە هاوینەکەیەوە دەستم کرد بە کۆششکردن. خوێندکاری پۆلی 12 پێویستە ئامانجی هەبێ، وەروە پێویستە پلانی هەبێ. ڕاستە پۆلی 12 قۆناغێکی هەستیارە لە ژیانی مرۆڤ، لەبەرەوەی ئەو کۆنمرەی کە بەدەستێهێنی بڕیار لەسەر ئەو پیشەی ئەیات کە لە ئایندەیە بەدەستێهێنی. بێگومان ئەمەش بێتە هۆی دروستبوونی سترێس لای ئەتوانم بڵم هەموو خوێندکارێکی پۆلی 12، بەڵام خوێندکاری پۆلی 12 پێویستە ئەوەندە ئازا بێت کە ڕووبەڕووی ئەو سترێسە بێتەوە کە دێتە بەردەمی، وەروەها نابێت هیچ شتێک بێتە کۆسپ لە بەردەمی. پێویستە هەموو کاتێک ئەوەنەی بتوانێت وانەکانی خۆی بەباشی بخوێنێ و هەموو وانەکانی بەباشی زەبت بکە. من و خۆم ڕۆژانە هەموو ڕۆژێکانی کۆششم کردووە. من ڕۆژانە نزیکەی 17 کاتژمێر ستایم کردووە. تەبان لە ڕۆژێک و بۆ ڕۆژێکی تریش ئەمە ئەگۆڕێ، ینی ڕۆژی وا هەیە ڕەنگە فرێ ئەوە بکەی، ینی کەمتر ستایی بکەی، فرێ ستایی کەمتر بکەوی. بەڵام من هەندێک جار بە تایبەتی لە کاتی ئیزنەکە ژمارەی کاتژمێرەکانی کۆششکردنم گەیشتووەتە 17 کاتژمێر. دەرا ئەو ئامێرەیە کە من بەهۆیەوە خوێندوومە هۆکاری سەرکەوتنەکانی من بووە. من هەموو وانەکانم لەم recorder ەیە تۆمار کراوە و بەهۆی ئەم recorder ەوە توانیومە ئەو نمرە بەرزە بەدەست بهێنم. بۆ نمونە بەم شێوەیە. ئەمە چارەسەری هەڵاوسان دەتوانرێت بە چەند شێوازێکی جیاواز وانی چارەسەری ئابووریە بۆ هەڵاوسان نمونە. بکرێت کە گرنگترینیان ڕامیاری نەختینەیی و ڕامیاری دارایی و ڕامیاری دەستێوەردانی ڕاستەوخۆیە و ئەم ڕامیاریانەش خۆیان لەم کار ڕاپەڕاندنانەی خوارەوەدا دەبیننەوە. من ئەم recorder ە توانم بڵێم لە پۆلی چواری سەرەتاییەوە لە ساڵی 2013ەوە ئەم recorder ەم هەیە و بۆ ماوەی 8 ساڵە بەم recorder ە ستایم کردووە. پێش ئەوە ئەتوانم بڵێم بە کاسێت بوو، ئەو کاتە بە کاسێت ستایمانە کرد، ئامێرێکی دیکەمان بەکارهێنا. بەڵام دواتر کە ئەوەی بوو بەم recorder ە بەڕاستیەوە جێگەی خۆشحاڵی بوو، لەبەرئەوەی ئێمە زۆر زیاتر کار ئاسانترە وەک لەوەی کە بە کاسێت بخوێنیت. هەموو ساڵێک لە پۆلی یەکەوە تا پۆلی 12 لە خوێندنە ئاستێکی باڵام هەبوو و هەموو ساڵێک توانیومە پلەی یەکەم لە سەراستی هاوپۆلەکانم و لە سەراستی خوێندنگەکەشم بەدەست بهێنم. بۆیە کە چوومە پۆلی 12 بێگومان بڕوام وابوو کە توانم ئەو نمرە باڵایە بەدەست بهێنم و یەکێک بم لە ئەوایلەکانی هەرێم. بێگومان پێشبینی ئەوەم کردبوو، یعنی پێش ئەوەشی کە دەرەجە بێتەوە خۆم دام نابوو، یعنی کە ئەو کۆنمرەیە بەدەست دەهێنم. زمان بەشی زمانی ئینگلیزی درێژە بە خوێندن بەم، لەبەرەوەی لەو بوارەیە خۆم دۆزیوەتەوە و پێم وایە من لەو بوارەیە توانم سەرکەوتن بەدەست بێنم. بێگومان هەر کەسێک پێویستە ئامانجی خۆی بدۆزێتەوە، وەروەها پێویستە خۆی بناسێت، وەروەها ئەو بوارەشی کە توانێت ئەو پیشەی کە توانێ داهێنانی تیا بکات و سەرکەوتنی گەوری تێدا بەدەست بهێنێت. بێگومان کۆنمرەکەی من سپاس بۆ خوا لە ئاستێکایە کە بە دڵنیاییەوە لە کۆلێژی یاسا وەرەگیرم، بەڵام من خۆم حەزم لە بواری زمانی ئینگلیزیە، لەبەرەوەی لەو بوارەیە خۆم دۆزیوەتەوە و وەروەها توانم بە تەواوی بە زمانی ئینگلیزی قسە بکەم و هیچ کێشەیەکم نییە لە زمانی ئینگلیزیە. وەروەها توانم بڵێم هاوڕێ ئینگلیزیشم هەیە. من ئەنی لەگەڵ کللتوری ئینگلیزی و لەگەڵ زمانی ئینگلیزیە پەیوەندێکی زۆر باشم هەیە، لەگەڵ ئەدەبیاتی ئینگلیزی، هونەری ئینگلیزی ئەنی پەیوەندێکی زۆر باشم هەیە و لەبەرەوەی لە مناڵیەوە خۆم بۆ ئەو کۆلێژە تەرخان کردووە بۆی کە بتوانم سەرکەوتنی تا بەدەست بێنم و هەروەها داهێنانی تیا بکەم. Finally it's over and I just came back from my last exam and thank God I did well. I had a really hard time dealing with exams and stuff. پێدانی مۆبایل لەلایەن کەسانی نابیناوە جیاوازە کەسانی یاسایی. ئێمە بە شێوەی دەنگی مۆبایل بەکارەهێنین لە ڕێگەی سیستمی VoiceOver ەوە کە هەموو ئەوەی لەسەر شاشەکە نووسراوە بۆمان ئەخوێنێتەوە و ئێمە بە دوو کلیک. ئەتوانین ئەو کردارەی کە ئەمانەوێت لەسەر مۆبایلەکە ئەنجامی بین بەم شێوەیە. پەیامی من بۆ کچانی کۆمەڵگەکەم ئەوەیە کە ئەوان ئەتوانن خەون و ئامانجەکانیان بەدەست بهێنن ئەگەر هەوڵی بۆ بن بێگومان هیچ شتێ مەحاڵ نییە بەداخەوە تا ڕادەیەک ئەوە هەستی پێکرێت کە لە کۆمەڵگەی ئێمە توانای کچان تا ڕادەیەکی پێویست پەرەی پێ نەدراوە بە تایبەتیش لە ڕابردووە و سپاس بۆخوا ینی ئەو دیاردەیە بەرەو کەمبوونەوە ئەچێ بەڵام هیوادارم ئەوەشی کە ماوەتەوە نەمێنێ هەموو خێزانەکان هانی کچەکانیان بن تا داهێنان بکەن و سەرکەوتنی گەورە بەدەست بێنن هانیان بن تا دەستکەوتی گەورە لە ژیانە بەدەست بێنن. لەبەرئەوەی بەڕاستی هەموو مرۆڤێک بەبێ جیاوازی ڕەگەز هەموو کەسێک ئامانجی خۆی هەیە وەروەها هەموو کەسێک بۆرێک هەیە کە ئەو تێ ئەتوانێت پسپۆر بێ هەموو کەسێک بەهرەیەکی شاراوە لە ناخیا هەیە تەنها گرنگ ئەوەیە کە ئەو ئەو هونەر و بەهرەی خۆی بدۆزێتەوە وەروەها ئامانجەکەی دیاری بکات و هەوڵی بۆبات و ئەتوانێت کاریگەریەکی زۆر لەسەر کۆمەڵگەکەی دروست بکات و لەو بارەی کە خۆی ئەیەوێت کاری تیا بکات. من هۆکاری نابینابوونم جەنەتیکە واتە بە زگمەک لەدایک بووم ئەنی هەرکە لەدایک بووم بە نابینایی لەدایک بووم خۆم و دوو خوشکم و هەروەها باوکیشم نابینا ینی خۆم و خوشکێکم و باوکم نابینای ساسەدین و خوشکەکەشم کەم بینایە ڕاستە نابینایی ئەوە نکۆڵی لێ ناکرێت کە قورسە بەڵام من بە شێوەیەک مامەڵم لەگەڵ کردووە کە دەستکەوت لە ژیانمانی دەستکەوتم پێ بەخشێ نەگەوەی کە تواناکانم لێبسێنێتەوە و ئەتوانم بڵێم نابینایی زۆر زۆر شتی لە ژیانما پێ بەخشیوم نابینایی وای لێ کردوم کە بیر بکەمەوە و هەست بە دەوروبەرم بکەم وەروەها زیاتر تێڕامانم هەبێ بۆ دەوروبەرەکەم و هەروەها زیاتر هەوڵ بەم پەرە بە تواناکانم بەم بۆ ئەوەی کە بۆ هەموو جیهانی بسەلمێنم کەسانی خاوەن پێداویستی تایبەت بە گشتی وەروەها نابینایان بە تایبەتی ئەتوانن لە ژیانیانە دەستکەوتی گەورە بەدەست بهێنن.